ڕێیەکێک لە گوندەکانی ناوچەی ئەفتەغار تەرخانکراوە، بەڵام ماوەی 3 مانگە بۆ سستی و خراپی کارکردن تێیدا کارەکانی پرۆژەی تەواونەبووە و ئەمەش نیگەرانی دانیشتوانی ناوچەکەی لێکەوتووەتەوە. سەرۆکی ئەنجومەنی قەزای داهۆقیش پاڵپشتی بۆ دانیشتوانی ئەو سنوورە ڕاگەیاندوو، بەڵێنی دا بە زووترین کات گرفتەکەیان بۆ چارەسەر بکات. لە چوارچێوەی ئەو پرۆژە خزمەتگوزاریانەی کە ئیداری کەرکووک جێبەجێی دەکات، پرۆژەی دروستکردنی ئاوەڕۆیە بۆ ناوچەی هەفتەغاری قەزای داخۆخ کە بۆ تەمایی گلەیی و گازندەی دانیشتوانی ئەو گوندانە و وەکو خۆیانیش ئاماژەی بۆ دەکەن. ماوەی 3 مانگە ئەم پرۆژەیە وەساوە و بە شێوەیەکی خراپ دروستکراوە و داواکاریشن لەلایەنی پەیوەندیدارەکان ئەم کێشەیان بۆ چارەسەر بکات. دەستخۆشی لە سەید المحافظ ئەکەن ئەم عیشەی بۆمان کردە، عیشێ جوان بی ڕێکوپێک بی بەس خاولەکە تێکی داوابان یەکە چی کۆڵان و ڕێگاوبان مانی نێشتا و عیشەکەیشی سەقەتە خراپە و ئەوە فەرموو ئەم ماڵێ لە سەری ئافرەتێ نەخۆشەکە فێ مناڵێ گەرێ وە کۆر بیەوەی بۆ سەر جادەکە ڕێگای ڕێگاوبان مانی گشی بڕیە و دووهەمیش ئەوە تەقریبەن 6 مانگە کراوە سەری لێ نادەن. ئێمە لێرە مناڵمان و ژنمان گشی نەخۆشەکەوێ سەیارە نییە بیوەین چۆنەوێ وەها ما شش معنا ريك إما ما حار معنا والله بايع كمان لا جعدك داي النوا هاي نحضر بايع وهاي نحضر غراز وهاي نحضر تشتو أما تشون وعي أم بروجيا ككرا وبو ديكي إما جاي دس خوشيا نجم الدين كريم باريزغاري كركوك جي شانازيا همونة توكاني شاركا دس خوشي ليكن بو إيش جوانا كاني بس بداخه ام ايشي بو ام كراوا بچاوي كامل گي خوتن فنون سيدي كن کۆمەڵ پیسی خڕبووە، ماوەیەکە دراوە بە کابرایەک بەبێ ئەوەی متابعی ئیشەکەی بکات. یان ئێمە گلەیمان لە ئەنجومی قەزا هەیە، ئەبێ سەرپەرشتی ئیشەکە بکەن، کۆمەڵێک کەس بنێرن بزان ئایا ئیشەکەی نەجاحەتی هێناوە دانا. وا ئێستا گەر ئاو بم جۆگەی بێت بە بەرچاوی کامیرەکەتانەوە لەو بڕوایەم 100 متر بگەڕە دێەوە بە ناو دێکە، لەبەرەوە ئەمە ئۆڤەری پێ نەدراوە، برز نەکراوەتەوە مستەواش وەکو شەلالە ئاهایە. سەرۆکی ئەنجومەنی قەزای داخۆخ پشتیوانی خۆی بۆ دانیشتوانی ئەو گوندە دووپا دەکاتەوە و ڕایدەگەیەنێت. بە نووسایەکی ڕەسمی ئیداریی کەرکووک و ئەنجومەنی پارێزگامان ئاگادار کردووەتەوە. ئێمەش پاڵپشتی هاوڵاتیانی سەرجەم ئەو شوێنانە ئەکەین کە ئەم پرۆژەیە لەلایەن کۆمپانیاک و جێبەجێ ئەکرێت و زۆر زۆر بەداخەوە کە تەلەکو هەیە، واتە خەمساردیەکەیە لە جێبەجێکردنی ئەم پرۆژێ. ئەمەش ئەوە گەیەنێت کە ئێمە لەلای خۆمان وەکو ئەنجومی قەزای داقوق بێگومان لەگەڵ قایمقامێتی قەزای داقوق و چەند جارێک ئەندیازاری خۆمان ڕەوانەی ئەو شوێنە کراوە و راپۆرتمان ئامادە کردو و راپۆرتەکانیش ئامادەی ئەنجومی پارێزگای کەرکووک و بەڕێز ئیداری کەرکووک و سەرجەم لایەنە پەیوەندانەکارمان کردووە کە ئەم پرۆژەیە زۆر بە خەمساردی کار ئەکات. ئێمە پرۆژاکەین بۆ خزمەتکردنی هاوڵاتیان، نەوەک بۆ ئەوەی کە ئێمە کێشەیان بۆ دروستکەین، چونکە ئەمە پرۆژەیەکە ئێمە لە ناو شار ئاوەڕۆ نیە. ئێمە ئەمڕۆ توانیمانە پرۆژە بگەینە لادێکانمان. ئەمەش یەکێکە لە دەستکەوتەکانی ئەنجومی قەزای داقوق و ئیداری کەرکووک کە بە بەردەوام خزمەتی هاوڵاتیان ئەکەین، بۆیە ئێمە لێرەوە دڵنیان ئەکەینەوە تەنها ئارامی بگرن هاوڵاتیانی ئەو سنورە. ئێمە کێشەکەیان بۆ چارەسەر ئەکەین. لێکۆڵینەوەی وردی پرۆژەکان ئەرکی سەرەکی لایەنی پەیوەندیدارە و بۆیە پێویستە لایەنی پەیوەندیدار فشار زیاتر بخاتە سەر ئەو کۆمپانیانە کە کەمتەرخەمن لە جێبەجێکردنی پرۆژەکان و ڕێوشوێنی یاسایی بگرێتە بەر لە بەرامبەریان. محمد الماس، کەناڵی ئاسمانی کەرکووک، قەزای داخۆق. سەردێڕەوەڵەکان لە کۆتاییدا.